من توانا جەمال، خاوەنی کارگەی نۆدڵ. سەرەتا لەوە دەستی پێکرد ئێمە وەکو بازرگان لە دەرەوەی وڵات هاوردەمان دەکرد، بۆ خۆمان دەمانهێنا، دوایە بیرمان لەوەی کردەوە کە ئیتر ئەمە چمان کەمترە لە وڵاتان، لە خەڵکانی تر، لە سەرمایەدارانی تر، بیرمان لەوەی کردەوە کە بتوانین خۆمان بەرهەمی بێنین و ئێستاکە الحمدللە توانیمان خۆمان بەرهەمی بێنین، نۆدڵەکە بە کوالێتەکی باش، بە کوالێتەکی تەندروست، بە کوالێتەکی شەرعی ڕێگا پێدراو. نۆدل پێکهاتە سەرەتاییەکانی لە ئارد پێکهاتووە، پێکهاتەی سەرەکی ئاردە و ئاردەکی کوالێتەکی باش و ڕۆن، تەنانەت ڕۆنەکی زۆر باش بێ کۆلسترۆر و لە تام و بەهاراتی. ئەو بەهاراتانەی کە ئێمەش بەکاری دێنین هەموو بەهاراتی سروشتی و خۆماڵین کە هیچ زیانەکی تەندروستی تێدا نییە. بوونی کارگەی وا سوودی یەکجار زۆری هەیە بۆ بوژاندنەوەی کەرتی تایبەت، بۆ بوژاندنەوەی ئابووری وڵات، بۆ ڕەخساندنی هەڵی کار، بۆ ئیعتیماد کردن لەسەر بەرهەمی خۆماڵی گرنگی یەکجار زۆری هەیە. لە کارگەیەکی وا ئێستا ئێمە بە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ سەرووی 50 کرێکار کار دەکەن. ئەگەر بێت و پشتیوانی حکوومەتی هەرێمی کوردستان هەبی، ئاسانکاری هەبی، بە دڵنیاییوە دەتوانین فراوانتری کەین، بتوانین هیچ نەبێ هیچ نەبێ ئەو بەرهەمەی کە لە دەرەوەی وڵات دێ کە بتوانین پڕی بکەینەوە. ئەو بەرهەمەی کە ئێمە بەرهەمی دەینین گرنگیەکی یەکجار زۆری هەیە بۆ هاوڵاتیان، لەبەر ئەوەی لە ڕووی کوالێتیەوە لە ژێر چاودێری وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستانە، لە ژێر چاودێری کوالێتی کۆنتڕۆلی جۆریە و لە ڕووی شەرعیوەش ڕێگای پێدراوە ئەو بەرهەمە ئەو پێکهاتانەی کە بەکاری دەینین لە بۆ ئەو نۆدڵەی. بەدڵنیاییوە بیرمان لەوەی کردووە تەنانەت ئێستا دەزگای گەورەتر و پێشکەوتووترمان لە ڕێگایە کە بهینین، وەکو بۆ نموونە ئێستا ئەو بەرهەمەیمە کیسەیە، بەڵام لە ئایندەیەکی نزیکدا دەبێتە گڵاز و دەبێتە عائیلیش. بە دڵنیاییوە ئەمە لە باتی ئەوەی وڵاتەکی هاوردەکار بین با ببین بە هەناردەکار. ئەوەش چۆن دەکرێ؟ تاکلایەنە ناکرێ تەنها بە خاوەن سەرمایەداران. یەکەمین شت بە پاڵپشتی حکومەتی هەرێمی کوردستان دەکرێ. لە ڕووی پشتیوانی کردن و لە ڕووی ئاسانکاری ڕۆتینیات ئەوە بە دڵنیاییوە هیچمان کەمتر نییە لە سەرمایەدارانی دەرەوەی وڵات، هیچ کەمتر نین لەوان کە نەتوانین ئەو کارە بکەین، تەنها پێویستیمان بە پشتیوانی حکومەتی هەرێمی کوردستان لە ڕووی دابین کردنی کۆمەڵێک پێداویستی هەیە کە دەتوانێ بیکاتن بۆمان. هیچ کاتەک بیرم لەوەی نەکردەوە قەت بیر لە دامەزراندن بکەمەوە، لۆ؟ چونکە خۆم دەتوانم بدۆزمەوە لە کاردا، مەرج نییە ئیلا چاوم لەسەر وەزیفەی حکوومەت بێ. ئیتر دەتوانم خۆم بدۆزمەوە لە کار. سەرەتا دەستم بە کار کردووە، باوەڕکە لە کرێکاریوە دەستم پێ کردووە. ئیتر لە کرێکاریوە ئەوڕۆ توانیتم ببمە خاوەن کار و لە گرفتی کرێکاریش تێدەگەم، چونکە لۆ خۆم کرێکار بوومە. ئەوڕۆکە الحمدللە سەرووی 50 کەس بە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ کار دەکەن لە کنم. پەیامی مە ئەوەیە سەرەتا لۆ سەرمایەداران ئەوەیە لە باتی ئیتر بیر لە بازرگانی بکەنەوە لە هاوردەکردن بکەنەوە با ببنە. بازرگانی وەبەرهێن نەک بازرگانی هاوردە کردن. بۆ نموونە کردنەوەی کارگە، ڕەخساندنی هەڵی کار بۆ خەڵک، دەبینی ئێستا ڕۆژانە خەڵک لە دەریای ئیجە خەڵک دەخنچێ، دەبینی ئەگەر لێرکانە هەڵی کار ڕەخساندن بوونی هەبی، بە دڵنیایی ئەو خەڵکە ئامادە نییە بچیتن وڵاتی خۆی جێ بێڵی و بچیتن لەوێ. ئیتر ئەگەر هەر کارگەری بی، قەرارە هەر کارگەری بی لە وڵاتی دەرەوە، کارگەری لە وڵاتی خۆی هەبی زۆر پەسنترە بەلایەوە لەوەی لە وڵاتێکی تر کارگەری بکا.